مامۆستا ڕەمەزان شکور خوا لێی خۆش بێ کاتێک کە وەفاتی کرد و کاتێک کە کوشتیان خوا بە شەهیدی قەبوڵ کا، ئەوەی کە دەیناسی و کە نەیدەناسی هەمووی بۆی خەمبار بوو. لەوانەیە زۆرێک لە ئێمە بۆ کەسوکارێکی خۆمان، نزیکانی خۆمان ئەوەنە نەگریابێتین. ڕەحمەتی خوای لێ بێ. جا بۆیە کارێکی وەها بکەین لە دوای مردنمان خەڵکی شایەتی باشمان بۆ بدەن. ئەوە زۆر گرنگە خەڵکی بڵێ فڵان کەس خوا لێی خۆش بێ، فڵان کەس خوا ڕەحمی لێ بکا. هەموومان دەبێ بمرین و ڕۆژێک ئەبێ مردن بەسەرمانا دێ. یەکێک لەو شتانەی کە چەند جارێکیش باسم کردووە کاریگەری بەسەر منەوە هەبوو، کاتێک کە دەمانویست بە دیار گۆڕەکەی مامۆستا ڕەمەزانم خوا لێی خۆش بێ پێش ئەوەی کە بینێژین، دایکیشی لەوێ بوو، یەکێک لە مناڵەکانی ئەگریا، وتی نەنە، بە دایکی مامۆستا ڕەمەزانی وت خوا لێی خۆش بێ، وتی نەنە ئیتر ئەمە ماڵی باوکمە، ئیتر باوکم لێرە ئەژی، ئیتر ئەمە شوێنی باوکمە. بەڵێ ئەوە ماڵی باوکێتی ڕەحمەتی خوای لێ. ئێمەش ڕۆژێک دێت گۆڕ دەبێتە ماڵمان، بەڵام با کارێک بکەین لە دوای مردنمان ئومەتێک کۆمەڵێک خەڵک بەجێ بهێڵین دوعای خێرمان بۆ بکەن، شایەتی باشمان بۆ بدەن، فەڵان کەس مرد خوا لێی خۆش بێ. خەڵکی بە دڵ، بەبێ ڕیا، بەبێ ماستاو، بەبێ ئەوەی کە لە ڕوودا بمێنێ دوعای خێرت بۆ بکات. ئەوە زۆر خۆشە لە دڵەوە دوعای خێرت بۆ بکەن، لە دڵەوە شایەتیت بۆ بدەن بە ڕاستگۆیی کە تۆ کەسێکی چاک و ئیماندار بووی، ئینشاڵڵا ئەوە هۆکارێکە بۆ چوونە بەهەشتی تۆ. جا بۆیە دڵی خەڵکی ڕاگیر کەن زۆر گرنگە، هەتا دڵی خەڵکی زیاتر ڕاگیر کەن زیاتر لە دڵی خەڵکا جێتان دەبێتەوە.